تان دەکەم، دەست خۆشی لە بەڕێزتان دەکەم، زۆر زۆر مەمنونتانم، دەست خۆشیتان لێ دەکەم. بەڕاستی ئەو کوڕانەی ئێمە، ئەو خزمانەی ئێمە، بە تایبەتی ئەوانەی ئەگە حوکمن، حوکمی ئیعدام موئەبەدن، بەڕاستی تاق بە یەکیان هەموویان گوناحن، هەموویان زەرورن، زوربەی زۆریان نەخۆشن، زوربەی زۆریان ناتوانن، بێتوانان، ماڵ و منداڵیان، کەس و کاریان بێتوانایە. بەڕاستی بێزار بووین لەو وەزعە. بەڕاستی مە پێمان خۆشە بۆمان یەکلایی کاتەوە، یانی حکومەت بۆمان یەکلایی کاتەوە، جەنابی سەرۆک بۆمان یەکلایی کاتەوە. بەڕاستی پێمان خۆشە بە تایبەتی دڵنیامان کاتەوە، یان حکومەکەمان بۆ دابەزێنی، یان بۆ خۆی چی بە چاک دەزانی بۆمان بکە. بەڕاستی مەمنونی سەرۆکی حکومەتم، دەستی ماچ دەکەم، چاوی ماچ دەکەم، مەمنونمی ئەگە حوکمەکەمان بۆ بێنیتە خوارێ. بەڕاستی زەرورن. 21 ساڵە ئەو خزمەی من گیراوە، خزمیشمە، نە دایکی ماوە، نە باوکی ماوە، نە خوشکی ماوە، نە برای ماوە. ساڵانە و مانگانە و ڕۆژانە و هەفتانە من بە نەخۆشی دەچم بۆ لای. بەڕاستی زوربەی زۆری لەوانەیە ئەوانە بزانن. دەست خۆشی لە بەڕێزتان دەکەم و زۆر زۆر سوپاستان دەکەم.